ئەم کاتتان باش فێرخوازان بابەتی ئەمڕۆمان لەوانەی زانست باز لە سیستەمی ژینگەی ئاوی دەکەین. سەیری ئەم وێنەیە بکەین. ئەمە وێنەی سیستەمێکی ژینگەی ئاویە. ئێستا بابزانین سیستەمی ژینگەی ئاوی فێرخوازان دەکرێت بە دوو جۆرەوە. سەیرکەین سیستەمی ژینگەی ئاوی سازگار هەروەها سیستەمی ژینگەی ئاوی سوێر. بابزانین سیستەمی ژینگەی ئاوی سوێر چی و چی دەگرێتەوە. سیرکەین دەریاکان دەگرێتەوە، هەروەها زەریاکانیش دەگرێتەوە، کەواتە زەریا و دەریاکان لە سیستەمێکی ژینگەی ئاوی سوێرن، واتە ئاوەکەی سوێرە. هەروەها بزانین سیستەمی ژینگەی ئاوی سازگار لە چی و چی پێکدێت. جۆگەکان دەگرێتەوە، هەروەها ڕووبارەکان و هەروەها گۆماوەکان دەگرێتەوە، واتە ئاوەکەیان سازگارە. جۆگەکان و ڕووبارەکان و گۆماوەکان ئاوەکەیان سازگارە. ئێستا سەرەتا بابزانی سیستەمی ژینگەی ئاوی سوێر چییە و چۆنە. با سەرەتا باز لە سیستەمی ژینگەی ئاوی سوێر بکەین. بە ئینگلیزی پێی دەوترێت سالت وۆتە ئیکۆسیستەم. سالت وۆتە ئیکۆسیستەم لە ئاوی سوێردا بەهۆی جیاوازی ڕووناچی خۆر، خۆراکە مادەی تواوی ناو ئاوەکە و پلەی گرمی و جووڵی ئاوەکە سیستەمی ژینگەی جۆراوجۆر هەیە. سەیرکەین ئەمە وێنەی سیستەمێکی ژینگەی ئاوی سوێرە فێرخوازان. سەیر ئەم وێنەیانە بکەین. سیستەمی ژینگەی ئاوی سوێر سێ ناوچەی زەریاییمان هەیە فێرخوازان. بابزانین چی وتیە. ناوچەی یەکەم هەڵکشان و داکشان. سری ئەمێنەیە بکەین. ئەمە ناوچەی هەڵکشان و داکشانە فێرخوازن. ناوچەی هەڵکشان و داکشان شەپۆڵە ناڕێکەکان بڕێکی باش لە ئۆکسجین و خۆراکە مادە دابین دەکەن کە زیندەوەران پێویستیان پێیەتی. هەروەها ئەو زیندەوەرانەی کە لە ناوچەی هەڵکشان و داکشاندان ئەستێرەی دەریا دەگرێتەوە، هەروەها ژیشکی دەریا و لولپێچ و قژاڵیش دەگرێتەوە. بزانین ناوچەی دووەممان ناوی ناوچەی نزیک بە کەنارەکانە. سەری ئەم وێنەیە بکەین. ئەمەش ناوچەی نزیک بە کەنارەکانە. ناوچەی نزیک بە کەنارەکان درێژ دەبنەوە بۆ پشت شەپۆڵە تێکشکاوەکان تا لەو شوێنەی قوڵای ئاوەکە دەگاتە 180 مەتر. هەروەها ماسی قەد و سەوزە ماسی و گێچکە ماسی و کرمەکان تێدا دەژین. سەیرکەین. هەروەها ناوچەی سێمان ناوچەی زەریای کراوەیە. سەری ئەم وێنەیە بکەین. ئەمەش ناوچەی زەریای کراوەیە. بەشی زۆری ئاوی زەریاکە دەگرێتەوە فێرخوازان. ئاوی ئەم ناوچەیە زۆر قوڵە، بەڵام زۆربەی زۆری زیندەوەران لە ڕووی ئاوەکە دەژین. سەیرکە لە ڕووی سەرەوەی ئاوەکە دەژین. کۆمەڵێش گەڕوەکی خۆ هەڵواسرا و هەروەها ماسیە گەورەکان و قرشەکانی تێدا دەژین. ماسیە گەورەکان و قرشەکان لە ناوچەی زەریای کراوەدا دەژی. ئێستا با بابەتی ئەمڕۆمان پخت بکەین و بزانین باسمان لە چی کرد. دوو سیستەمی ژینگەی ئاویمان هەبوو فێرخوازان. سیستەمی ژینگەی ئاوی سازگار، هەروەها سیستەمی ژینگەی ئاوی سوێر. هەروەها باسمان لە ئاوی سوێر کرد. لە ئاوی سوێردا بەهۆی جیاوازی ڕووناچی خۆر و خۆراکە مادەی تواوی ناو ئاوەکە پلی گرمی و جووڵی ئاوەکە سیستەمی ژینگەی جۆراوجۆر هەیە. هەروەها سێ ناوچەی زەریاییمان هەیە، ئەوانیش بریتی بوون لە خەڵکشان و داکشان، ناوچەی نزیک بە کەنارەکان، هەروەها ناوچەی زەریای کراوە. سوپاس بۆ جێگرتنتان فێرخوازان. کاتێکی خۆش.